طبعا حسنی بەسری رحمەتی ئەڵڵای لێبێ ئەویش کۆمەڵی قسەی زۆر جوانی هەیە لەسەر فەرمودەیە ئەچینە خزمەت قسەکانی ئەفەرمێ والله لقد رأيناهما فەرمێسیان بە ئەڵڵا من هەر لەم سەردەمەی خۆمە نمونەی ئەو دین فرۆشانم دیوە کە دینیانە فرۆشن بە دنیا شەو مسلمانە بن ڕۆژ کافرە بن ئەجا وەصفیانەکە بۆمان ئەفەرمێ صور بلا عقول فەرمێ لێم بینیون کەسانێکن چۆنن بەس شێون هەیکەلێکە شێوەیەکە بۆ شێوە عقلی تیانە یعنی شکل و شێوەیەکە بەبێ ئەوەی وعی هەبێ باشە ڕۆشن بیری پێ نییە تێناگە تەوحید و شیرک لە یەک جیا ناکاتەوە لە سەتا نەوەتی ئەو خەڵکە بگرە لەو سەرجادەیە پرسیاری لێ بکە تەوحید چییە شیرک چییە نازانێت چییە چۆن لە یەکیان جیا ناکاتەوە کوفر و ئیمان لە یەک جیا ناکاتەوە وڵە پێناسی کوفرم بۆ بکە ئیمانم بۆ بکە نایزانێت سنت و بدعت لە یەک جیا ناکاتەوە بڵێ پێناسەیم بۆ بکە نازانێت حرام و حەڵاڵ لە یەک جیا ناکاتەوە حەق و بەتاڵ لە یەک جیا ناکاتەوە ئەی باش ئەمە چۆنە ژین تەنها بە هەوا ئارزوێژی هەرچی هەوا ئارزوی بیخوازی و تەطبیقەکە و جێبەجێەکە پاشانە فەرمێ ئەجساد بلا ئەحلام جسمێکی گەورە هەیکەلێکی گەورەیە کەلەیەکی زلە ئەمامەیەکی گەورەیە بەڵام زەڕەیەک حیلم و حیکمەتی نییە حیلم و حیکمەت چییە کارکردنە بە قورئان و سنت و خۆپاراستنە و خەڵک پاراستنە لە جەهەنەم تیانە و حیلم و حیکمەتی تیانە ئەی بینی دایمە بەپەلەیە تووڕەیە هەڵەشەیە تون و تیژە هیچ حیلمێکی نییە هەیە من نییە لەسەر خۆ نییە هیچ عیلمێکی پێ نییە زانانیە زانای بە کاروباری دنیا بەس بە کاروباری قیامەت زانانیە زیادە ڕەوی کردووە دنیا بغڕای کردووە بردوێتی بۆ خۆی ما غەڕەکە برەبیکە الکەریم فلا تغرنكم الحياة الدنيا تیا چووە ئەوەی گران بەهایە کە قیامەتیەتی بە بەهایە گۆڕیوێتیوە بەوەی کە بێنرخە کە دنیاکەیەتی ئەو کەسانی کە بەڕێزن لە لای ئەڵڵا جەل جەلاله و دەستگرتون بە قورئان و سنەتەوە و لای ناون ڕووی کردووەتە ئەکتەر و گۆرانی بێژ و فلیم ساز و یاریزان و لۆتی و نازانم مۆدێل و ئەم بابەتانە درۆزن و ساختەچی و سیاسی و فێڵباز و ڕووی کردوەتەمان ئەوەی کە حەکیمە دانایە و شیارە ئەمەشی گۆڕیوە دۆ بەگێ بە سەفیه پرس و ڕای بە سەفیهێکە ڕەفاقەتی لەگەڵ سەفیهێک بەمە نابینی ڕێ بدۆزێتەوە سەرکەوتو بێ لە دنیا رسول الله صلى الله عليه وسلم فرمي تكادمون فيها تكادم الحرمير ژیانیان لەسەر چیە ڕوا قەبگرتن لە یەکتری قەپاڵگرتن لە یەکتر جوودەدان لە یەکتر وەکو چۆن گوێ درێژەکەن لەناو خۆیانەوە پاشان حەسەنی بەسری فەرمێتی فڕوش النار پەپولەکان کە ئاگرێکە کرێتەوە شاڵاوی بووە بەن وازان ڕووناکیەکە و سوودی لێبین خۆیانەکەنە ناوی ئەسووتێن سوودی لە نابین یعنی هەڵخەڵەتیان راون بە حسابی خۆیان بەرەو شتێک گەڕۆن ئەم شتە باشە بۆ دین و دنیان کەچی دین و دنیان لێدا ماڵێ بە حسابی خۆیان ئەمە هیدایەتە کەچی کوفر و شیرک و گومڕاییان بەهات و قوتیانەدا بە حسابی خۆیان ئەمە حەقە کەچی بەتاڵە نوقمیانەکە لەناو خۆیان وە ئەو شتەی کە بە حسابی خۆیان ڕزگاریانەکە خۆی ئەو شتە لەناو بەریانە بە حسابی خۆیەوە ئافرەتە پێی بگات تاو ژیانی ئاسوودا بێت کە پێگا ئەسڵەن ژیانی تاڵی لێوە دەست پێکا یا و کوڕە پێی بگا ئاسوودا بێ پێگا ژیانی تر تاڵی لێوە دەست پێک جوان وەسفیانەکە حەسەنی بەسری پاشانە فەرمێ ذوباب طمع وەک مێشوان وەک مێشوان مێش پڕە لە تەمع لە بینی هەموو چین و توێژەکانە یاریەکە دیقەتی بە لەم ژوورەیە کون و کەلەبەر و چین و توێژی هەموو یەگەڕێ یەتە سەر من یەتە سەرەوە چێ بۆەوە چێ بۆەوە چێ بۆ سەرنجام پیسایەکی دەستکەوێت لەسەرەوە نیشێتەوە يعني إلا حزي لبطالة إلا حذي لحرامة إلا حذي لكفر إلا حذي لفسق إلا حذي لفساده حذي لأهل فساده حرب وانواني شتو موبايلك يبكروا لكفر وشرك وفساد وبدروشتي له لعب وأوشت أنا زيادة يعني نابي دين وأخلاقه حكمته روشت وزانست وزاني تيابه هيك شي لوانت يعني باش أنا فرمي يبيعون دينهم بدراهم معدودة دينك كان فروشن بەکۆمەڵە پارەی دیاری کراوە بە مەعاشێک 400,000 500,000 200,000 ملیۆنێک دینەکەی فرۆشە بەوانە کوفرەکە بە پێناوی و ماگانەیەکە وەرگرێ فەرمێ يغدون بدراهم معدودة ويروحون بدراهم معدودة يبيعون دينهم بثمن العنز دينەکەیانە فرۆشن بەچی
دینەکان ئەفرۆشن بەجێ فەرمێ بە نرخی بزنێ، یان نرخی بزنێ 300-400 هزار بۆی فرۆشن، کێشیان نییە. هەموو مانگە دینەکەیان ئەفرۆشنەوە بۆ بۆی ڕزگار بوون لێی گەڕانەوەیە بۆ منهەجی سەحابە و تابعی و تابعی تابعیەک. قورئان و سنت بە تێگەشتنیەوە ڕزگار بوون لەم گێژاوانە گەڕانەوەی بۆ منهەجە پاک و ڕێک و پێک. و ئەبێ لە دینی شابگەڕێنەوە بۆی لە دنیاشە، لە حکمی شابگەڕێنەوە بۆی لە عیبادەتیشە، لە ئابووری شابگەڕێنەوە بۆی لە سیاسەتیشە، لە سەربازی شابگەڕێنەوە بۆی لە کۆمەڵایەتیشە، لە پەروەردە شابگەڕێنەوە بۆی لە ڕەوشتیشە، لە دنیا نەویستی شابگەڕێنەوە بۆی لە خۆپارێزی و تەقواشە. و فەرمێ و ئەبێ بە هەموو شێوەیە لە خواردن و خواردنەوە و جل و بەرگ و کەسابەت و مامەڵەم و شکڵ و شێوەمان و قسەکردن و هەڵسان و دانیشتنمانە خۆمان بەریکەین لە کافر و مشریک لەوان نەچین. ئەن تەشەبەه بقەوم فەهوە منهم، هاوڵ بدەین لە جیلی سەرەتای ئومەت بچین، بەو شێوە ڕزگارمانە بێ. سوێن بەخوا غیری ئەوە ڕزگارمان ناکە. دوژمنەکانیشمان بەس لەو حاڵەتەیە لێمانەترسن کە بگەڕێنەوە بۆ دینەکەمان. رسول الله صلى الله عليه وسلم فرميتي مەهابەتتان لە دڵی دوژمنەکانتانە دا ئەماڵڕێ بەهۆی ئەوەی ڕۆکەنە دنیا و دنیاتانە، و عیزەتتان بۆ ناگەڕێتەوە تا نەگەڕێنەوە بۆ دینەکەتان. دینەکەشمانەوەیە کە سەرەتای ئومەت لەسەری.